بناوی خوای بخشنده مهربان سلام و رحمتی خوای پروردگارتان لبه بینرانی عزیز و خوشویس خوشحالم لالقی که نوی برنامه ژێرخان پیتان دگم و لم برنامه دا تیشک دخین سر اوی که چون تاکی هاولاتی بتوانید او داهاتی لبردستیاتی بتوانید بشکی لی پاشکوت که البته همو تاکیک پلانی تایبەت بەخۆی هەیە بۆی کە ئەو پارەی لەبەردەستیایەتی ڕۆژانە دواتر هەفتانە دواتر مانگانە دواتر ساڵانە چۆن بە پێی پێداویستیەکانی خەرجیەکەی لێ بکات لەو داهاتی کە لەبەردەستیایەتی بەڵام زۆر کات ئێمەمانە تاکی هاوڵاتی نازانین یاخود نەگەیشتوونەتە ئەو ئاستە ئابوریە و تێگەیشتنەی چۆن بتوانین لەو داهاتە بەشێکی لێ پاشەکەوت کەین و بتوانین پلانی بەرهەمهێنەرانە لە ڕێگەی ئەو پاری کە پاشەکەوتمان کردووە لێی سوودمەند بین لە داهاتووی تەمەنماندا هەڵبەتە من هیچی تر کات با پێشەکیەکەمەوە ناکوژم بە میوانداری زۆر بەڕێز مۆسا ئەحمەدی حاجی ڕەشید گفتوگۆی زیاتر لەم بارەوە دەکەین مۆسا ئەحمەد سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بۆ بەڕێز مۆسا ئەحمەد ئەمەوێت بپرسم ئێمە و هاوڵاتی چۆن بتوانین پاشەکەوتی پارەکان و داهاتەکانمان بکەین بەناوی خوای بەخشندەی مهرەبان سوپاس بۆ ئێوە سوپاس بۆ کەناڵی پەیام لە بەرنامەکانی پێشووتردا باسمان کرد کە ئێمە پێویستمان بە پلان هەیە بۆ دانانی بودجەی خێزان لە یەکێک لە بڕگەکانی پلانەکاندا باسمان لەوە کرد کە ئەبێ هەمیشە پاشەکەوتمان هەبێ بۆ کۆمەڵی حاڵەت یەکێک لەو حاڵتانە بۆ ئەوەی ئێمە خەونمان هەیە خەونەکانی پێ جێبەجێکەین بابەتێکی تریا بەشێکی تر لە حاڵەتانەی کە پاشەکەوتی بۆەکەین بۆ کاتی ناهەموارە یا ڕووداوی بەپەلەیە جیهازێکمانە سووتێ مەسن حاڵەتێکی نەخۆشی ڕووەدا مناسبەیەک دێتە پێشەوە یا پێویستمان بەوە هەیە لە بوارە وەبەرهێنەکە کۆمەڵی شت بەدەست بێنین بۆیە پێویستمان بە پاشەکەوت هەیە یەکێک لەو حاڵتانەی کە هەمیشە ئینسان زەرەرمەند بووە لەوەی باجی بێپارەی ئەدات زۆر جار لە کاتێکا کە ئەو ئێوێ کاڵایەک بکرێ پارەی پێنیە لە کاتێکا ئەو کاڵایە لە نزمترین ئاستی نرخایەتی بەڵام کاتێک کە پارەی پێیە ئەو کاڵایە بەرزبەتەوە بۆ بەرزترین ئاستی نرخەکەی بۆیە پێشنیارمان وابوو لە یەکێک لە پرەنسیپە سەرکەوتوەکانی ئابووری کە کاڵای زستانە لە هاویندا بکڕین و کاڵای هاوین لە زستانە بکڕین بۆ ئەوەی بتوانین لە نرخێکی تەبیعی یاخود حاڵەتێک هەیە کە ئەو حاڵەتە زۆر جار سوپەرمارکێتەکان لە نیهایەتی فەسڵا داشکانەکەن بەمەرجی ئاگامان لەو داشکانانە بێت چونکە کاتێکە ئەچینە سەر داشکانێک سەیرەکەین داشکانەکە ئەسڵ شتێکی وەهمیە چونکە لەو پێش سەعلەکەیمان لانیە ئێستا نووسراوە لە سا 75 واتە ئەگەر شتێک بە 100 دۆلار بووبێ ئێستا لێیان نووسیوە لە سا 75 کە ئەچی سەیری کاڵاکەکەی سەیرەکەی لە 50 دۆلار بەرەو ژووترە کەواتە لە ئەسڵان نەک داشکانیان نەکردووە هەندێکیش قازانجی تیاماوەتەوە بەوەی کەوا سیعرە ئەساسیەکەیان نەوتوە بەتۆ مەسەن لە ئەسڵا بردویانە بۆ 200 دۆلار ئینجا وتویانە لە سا 75 داشکانن هەیە کە 150یان لەوە لێشکاندووە ماوەتەوە 50 دۆلاری لە ڕاستی شاکاتی خۆیاندا بە 50 دۆلار بۆیە ئەبێ ئاگامان لەو بابەتە بێ بۆیە ئینسان هەمیشە پێویستی بە پاشەکەوت هەیە اینجا پاشەکەوتەکە لە یەکێکەوە بۆ یەکێکی کە فەرقی هەیە بە پێی ئاستی ئەو داهاتەی بەڵام بێ پاشەکەوت زۆر زەحمەتە ئینسان ژیانی ئاسایی بەڕێوە بکە لەبەر یەک سەبەبی بەسیت بۆ ڕاهاتن لەسەر ئەوەی ئەگەر داهاتەکەت گونجاو بوو زۆر بوو بتانی ئەو مەسیرەیە تەرگنەکەی ئەگەر مانگانە 1000 دیناریش بێ ئەبێ تۆ پاشەکەوت بکەیت 1000 دینار بێ لە هەموو موچەکەت 1000 دینار پاشەکەوت بکەیت ئەبێ و پاشەکەوتە بکەیت بۆی ئەگەر ئێستا موچەکەت 700 هەزارێکە ئەتوانی 1000 دیناری لێ بکەیت ئەوە ئەگەر بوو بە دوو ئەوەندە زیاتر ئەتوانی پاشەکەوت چکە تۆ ئێستا خۆت ڕاهێناوە لەسەر ڕێتمێ کە ژیانی خۆت بەوەنە دابین کردووە مەسەن بە 500 هەزار دینار ژیانە دابین کردووە ئەتوانی مانگانە 10 هەزار دینار پاشەکەوت بکەیت ئەگەر ئەم 500 هەزارە کە ژیانتی لەسەر ڕاهاتووە ئەگەر بوو بە 600 هەزار یا 700 هەزار 200 هەزار بۆ زیاد بووە کەواتە ئەتوانی لەم ڕێژەی 200 هەزارە زیاد لە 20 هەزار یا 30 هەزار تا 50 هەزارش پاشەکەوت بکەیت بۆیە بەبێ پاشەکەوت هیچ پلانێک ناڕواتە سەر و بۆیە پاشەکەوتمان پێویستە بۆ ژیانی تاک و بۆ ژیانی خانەوادە دەست خۆش مۆسا ئەحمەد زۆر کات تاک و هاوڵاتی و خانەوادەکان پەنا بۆ کڕینی شمەکە بن لە ڕێگەی قیستەوە بۆی ئەو پارەی کە لەبەردەستیانەتی و لایەندا بۆ پاشەکەوت بە یەکجار ئەو کاڵای کە کڕن
یاخود او دهاتی لبردست یعنی حالی گرن بشه کی بو پاشکوت پنابن برقیس مانگانه بشه کی لادن با کرینی و شمکا چون کالا با قیز بکردرید باش اما باز لحالتکان کن چون پاشکوت کن بابتی قیز کرین یکی کلو بابتانی که بشویگ لشیوکان جوره کل پاشکوت چون که هندیگ لانسانکان ناتوان بلام اگر بین سر او فقراتانی که لا سر شاشه که بینن شمکی ضروری بکرین دبی شمکی و برهنان بید دراسه او برزیاده بکین که دیدین آیا دتوانین پارک پاشا کود کینو او برزیاده یا ندین باشتا دبید قصدکان لگل زیاده ده هاتکان مانا بگونجید اما حالته که بلان بشیوه یکی گشتی اما چوار فقره اساسی معنی که پاشا کود لما ناکره یکم دانانی دخیله لناو خانواده کانا جا دخیله اگر دخیله تاگ بی یا خود دخیله خیزان بی بویا لوانه لفتریک لفتر لفتر زمانی کانه اما من آلمان هبی داخل ما بکریم. ام داخله به معنای او نه خانواده سنوکی کانه به مانگانه یا روزانه یا هفتانه پاریتی بکن. بلام به معنای پاکتی نه به معنای اوی بشه گل دهات که این پاشکوت کن با اوی بتوانن ل ل ل ناو صندوق کابی یا ل ناو پاکتی کابی یا بد ریت یکی ل ل دستی یکی گل اندامان. خالی دومیان کبریتیل کرینی پشکو قبلا که لعربیا پیوتری اسهمو سندات بدان خو ولاتی اما ل مسئله اسهمو سندات ها پیشکوتونیه خالی سیمیان کرینی بابلین کانزای گرم بها وکو آلتون لهندی ولات آلماس اکرن ل زیو اکرن مثلا جوریگ لبردی گرام بها اکرن هندیک ولاد مثلا کاتی کباسی آلتون که این دعای چی نسر وی آلتون لچشی وی که اکره خالی چوارم یعن کرین بقیست که واته اما چوار فقره من هیه لم چوار فقره و اتوان پاشا کود کن یکم یعن دانانی دخیله دوم یعن اسوم سندات که دین سری لروی شرعی و اسوم اتوانی بکرین یا سندات خالی سیم یعن کرینی آلتون بچی وی اگه اتوانین آلتون بکرین آیا چون چونیه و آلتونه که ایکرین چون بیکرین خالی چواره مینیان کرینه بقیست ما بس من اگر بروی نصر فقره یکم اگر بابت کدر یجب زور باشه با. من ویسم پرسیارم لسر دانانی دخیله که به یعنی مرجع همو خیزانک دخیله که هبید و شته که هبه بناوی دخیله و مانگانه پارکی تیکره یعنی چونیتی میکانیزمی هم دخیله چون بید چون که زور کت خزانی ایمه ورانه هاتو اشته که به بنایوی دخیله و مانگانه تیکن چی بکره و میکانیزمه بکره تا پراکتیزه؟ زور به خزانه کن پاره لای خانمی مال دانن یا یکی اگل کسا کن ام کسا اتوانره تخویل بکره مثلا بله که مادم اداره لدستو آیا محاوله بکه کمترین مصروف من هبید لو کمترین مصروفه ایتر او خانمه اتوانه مانگانه بریک گلباته و افرادکانی خانواده بزانن یا نزانن هیچ گرفته اگنی اگر بزانن با اطمینانی باشه اگر نش زانن مطمئنن لوی دخیله که انشته کیتی های مرجنی لوی خانواده یک پاکت یک یاسنو قدانی و پارکانی تیب که بلا مرجع ام خانواده ابه پاشکوت یعنه به لای او کسب که اداره مال ده که خاتونی مال باشترین کسب او اداره ام دخیله بده لو پاره که تسلیم یکره محاوله بکا کمترین مصروف که لو ماوا اوی که امینه تو که واتا اتوانه به نسبه ثابت ام بر دیاری بکه مثلا مانگانه برگ ببره لموچه که یا خود بپی مصروفاتی او مانگه یعن مثلا مانگه مصروفات زیاده کن اوی که امینه تو دیانه با پاشکوت کردن یا نخیر هلا بدایتی مانگو که موچه که ورگدن بره کدانه اکره دخیله خیزان هبه اکره دخیله تاک هبه دخیله تاگ مثلا همو انسان خوی بو خوی دخیله یک دروست که با اوی بتوانه پاشکوت که یا اکره باوکه که کاته که نالکان داخوازی هنه باسی او داخوازی که ایکن بانمونه کرکه ایتی دوای منالکه ایتی دوای پاسکیلی لیه که اویش امکاناتی نیه پاسکیلی باب کره اله اگر لماوی چند مانگ یک دا توانید اونده پاشکوت که لداها تکی خود لخرجی که خود اوام نیش باقی کت با صرف کم کچکی دوای لپتوپ که یا دوای آیپاد که ام تشجیعه که اگر لماوی اونده مانگا توانید اونده پاشکوت که یا پاشکوت که خود چند تا اصکردو تا باوی من
بڕەکەی دیکەت بدەمێ. بەم شێوەیە دەخیلە مساهمەیەکی گەورەیەکە بۆ ژیانی خێزانەکان. کاتێک کە باز لەوە ئەکەین ئەڵین مەرج نییە پاکەتێک یا سندووقێ بێت، دەکرێت دەخیلەی گشتی هەبێت. دەخیلەی گشتی جۆرێک لە ئیتمینانەدا بەو خانەوادەیە کە هەمویان مساهمەکەن. دەخیلەی تایبەتیش جۆرێک لە منافەسە لە بینی ئەندامانی خێزانە دروستەکە کە ئەمەیان پاشەکەوتەکە، ئەویش چاولێکەریەکە لەوی دیکەیان وایان لێدێ کە ئەمانە محاولەیەکەن کەمترین مەسروفاتیان هەبێ و زۆرترین پاشەکەوتیان هەبێ، کە ئەمە لە عیلمی ئیقتصادا پێوترێ مەیل الحەدی ئیلە الئیستیهلاک المەیل الحەدی ئیلە الئیدخار، ئارزووی سەرفکردن و ئارزووی پاشەکەوتکردن. ئەگەر باوک لە ناو خانەوادەکە ئارزووی پاشەکەوتکردنی هەبوو توانی تەشجیع بکە، ئەوە ئەتوانێ مەیلی حەدی ئیدخار زیادکا بۆ ئەندامانی خێزانەکەی. و ئەگەر مەیلی حەدی مەسەن باوکەکە یا دایکەکە مەیلی حەدی ئیستیهلاکی زۆر بوو، ئەوە ئەندامانی خانەوادەکەش مەیلی حەدی ئیستیهلاکیان زۆر بێ. بۆیە باوک دایمەن قودوەیە بۆ ئەو مەجالە، چۆن پارەکۆکات و چۆن پاشەکەوتەکە یاخود بۆ دایک. دەخیلە دەبێت ڕێژەیەکی ڕۆژانەیە هەفتانەی بۆ دابنێ کە ئەمە باسمان کرد، ئەکرێت ڕێژەی بۆ دابرێ و ئەکرێت بە تۆتەڵ یا ئەو مەسروفەی کە ئیکەن بەشێکی لێ مێنێتۆ بە تایبەتی ئەو خانەوادەی کە دەخلیان مامناوەند و فەوق مامناوەندە، پێداویستی خانەوادە مەحدودە، یعنی ئەتوانن چەندێک سەرفکەن، مشکلیان نییە. بۆیە هەموو بڕەکەی دیکە مێنێتەوە ئەتوان بیکەنە پاشەکەم. دەکرێت جااتی جەژنانە یا جەشنی لەدایک بوون. زۆربەی منداڵانی ئێمە جەژنانەیان هەیە تا سەژە و کەلتورە کەلتورێکی جوانەکە جەژنانە هەرچەندە کەمیش بێ بدرێتە مناڵ، لەمەوە ئەتوانی حافزی ئەوەی بۆ دروستکەی، حەزی ئەوەی بۆ دروستکەی کە پاشەکەوتکە و لە پارەی جەژنانەکەی ئەو پێداویستیانەی کە هەیەتی بۆی بکڕی، کەواتە دەخیلە ئەم ئیسوادەی هەیە بۆ ئینسان کە ئەتوانێت لە ڕێگەی دانانی سندووقێک یاخود با بڵێن شتێک لەو بابەتەوە ئەتوانێت داهاتێک بۆ خۆی کۆبکات. دەست شاو خۆش. لەبارەی کڕینی پشک و قەباڵە هەمیشە وترێت ئەوانەی پارەیان مامناوەندە مۆسا ئەحمەد ئیدراکی بازرگانی کردن، ئیدراکی کڕینی پشک و قەباڵە و دواتر بۆ گەورەبوونی داهاتەکان کەمتر ڕۆ ئەچنە ئەم بابەتەوە، لەبەرەوەی ئەوان ئیش ئەکەن بۆی ژیانێکی ڕۆژانەی عتیادی بەرنەسەر. چی بکرێت بۆی ئەم کەسانە بیر لەم پرۆژێش بکەنەوە بۆی داهاتەکەیان پێ گەورە بێ؟ چۆن ئەم هەنگاوە بنێن بۆی پشک و قەباڵە بکڕن؟ بەڵێ، ئێمە قەزەیەکمانەیە لە ناو ئیقتصادا پێوترێت کورەت ئەثەلج ئەلمتەدەحرجە، ئەو تۆپەی کە لە ناو بەفرا گلۆری ئەکەیتەوە یا خلی ئەکەیتەوە. کاتێک لەسەر شوێنێکی بەرزی تۆپەڵێک بەفری بچکۆلە لەسەر شوێنەکەەوە گلەکەیتەوە، تا ئەگاتە بنی گردۆڵەکە، بنی چیاکە ناو ئەو شوێنەی کە ئەوەسێتەوە، تا ئەو شوێنە بەفر لە خۆی کۆکاتەوە. ئەوانەی کە ئیقتصادین هەمیشە ئەم نمونەیە هێنەوە کە پارە کۆکردنەوە بەم ئاڕاستەیە ڕوا، یعنی بە مروری زەمن حەجمی تۆپەکە گەورەترە بێت، کەواتە لە یەک تۆپی بچکۆلەوە ئەمیشە ئەتوانین. مەسەلێکی عەرەبی هەیەڵێ حەبایە حەبایە تسیر کوبایە، قەترە قەترە مەسەن ئەبێتە کوبەیەک. فارزە مەسلەی هەیەڵێ قەترە قەترە دەریا میشەوە، دڵۆب دڵۆ ببێتە دەریا. ئەمانە هەمووی وجە نەزەرێکی ئیقتصادین کە بۆیە مەسئلەی پشک و قەباڵە زۆربەی و خانەوادانەی بەداخەوە حکوومەتی هەرێمی کوردستان تا ئێستا نەیتوانیوە دەفرێک دروستکە بۆی هاوڵاتیان پشک بکڕن یا قەباڵە بکڕن کە لە مسالح عەرەبیەکە پێوترێ ئەسوم و سەنەدات. سەهم لەگەڵ سەنەت یا پشک و قەباڵە بۆ ئێمە ئەتوانین لە ڕووی شەرعیوە زیاتر پشک بکڕین تاوەکو قەباڵە تا سەنەت، چونکە سەنەت بریتیە لە پێدانی قەرزێک بە کۆمپانیا کە پێویستی بە قەرزی دوای فایدە دەداتێک کە ئەمە بێتە ڕیبا. بەڵام مەسئلەی پشک کڕینی بەشێکە لەو کۆمپانیایە کە دوای ساڵانە قازانج دەدێ، لە سەنەدا فائدە دەدەنێ بەڵام لە سەهمە ئەرباح دەدەنێ، بۆیە ئەرباح حەڵاڵە بەڵام فائدە حرامە و ڕیبایە. کەواتە خەڵکێک کەوا ئیلتیزامی هەیە بە مەجالی دینەوە، بۆیە پێویستە لەسەری بە ئیتیجاهی سەنەت بڕوە. بەداخەوە حکوومەتی ئێمە تا ئێستا نەیتوانێت ئەو هەموو کۆمپانیا زەبەلاحە هەیە لە هەرێمی کوردستانە ئیلزامیان بکا کە ئەمانە پشکەکانیان لە ناو بۆرسەیەکە یا ببینە خاوەنی بۆرسەیەک بۆی پشکی ئەو کۆمپانیانە لەوێ کڕین و فرۆشتنی پێوە بکرێ،
بۆیە کاتێک باوەک کە لە خانەوادەیەکە هەل لە مناڵی یەکەمەوە مانگانە ئەتوانێت چونکە پشک قیمەی ئیسمیەکەی لە قانونی شەریکاتە بە یەک دیناری عراقیە یەک دیناری عراق بۆیە ئەتوانێت لە مانگێکە ئەگەر قیمەی ئیسمی سەهمێک کە دراسەی ئەو وەزعە ئەو حاڵتە بکەین ئەگەر بە قیمەی ئیسمی نەیکڕێ ئەوە قیمەی تەداولیەکەی با بڵین لە سووقی ثانەویە لە بازاری دۆما یا بازاری سێما کە ئەفرۆشێتەوە ئەتوانێت مانگانە پشکێک بۆ ئەو مناڵە بکرێت مەسەن تا گەورە بێ لە ساڵە ئەگەر ساڵی 12 پشکی بۆ بکرێت تاگاتە 18 ساڵ 12 حسێب کە ئەوەنە پشکێ بێ لە کۆمپانیاکە بۆیە ئەمە لە زۆربەی وڵاتان بە تایبەتی ئەو وڵاتانەی چواردەورمان تورکیا باس بکەین چ ئێران باس بکەین منسەردانی هەندێک لەو خانەوادانم کردووە ئەمانە پشکی کۆمپانیاکان ئەکڕن بۆ مناڵەکانیان یا مناڵەکانیان تەشجیعەکەن بەوە کە پشکی کۆمپانیاکان یا پشکی ئەو شەریکاتانەی تەبان پشک چۆن ئەکڕێ ساڵانە لە کاتی علانی قازانجا پشک یا هەڵک شێیادا ئەگەر قازانجی شەریکەکە زۆر بوو ئەوە پشکەکانی بەرزەبێتەوە ئەگەر قازانجی کەم بوو ئەوە پشکەکانی دابەزە بۆیە سەیرەکەی هەندێک کۆمپانیا لای خۆمان تا ئێسا ناتوانن ئیعلانی ئەرباحی خۆیان بکەن لەبەرەوەی پشکەکانیان تووشی داڕوخان نەبێ مەسەل من ئەزانم پشکی هەندێک لە بانکەکان ئەو بانکانەی کە لە هەرێمن بە داڕوخانێکی زۆر ئاڕۆشتەوە بەڵام ئیعلانی ناکا بۆ جمهور بۆی ئەوەندەی دیکە دانەڕخێ کەواتە ئەبێ لەوەشا سەقافەی ئابووری لەناو خێزانەکانە بەربڵاو بکەین چونکە ژیانی ئینسان یەکێک لە پایە ئەساسیەکانی بریتیە لە ئابووری بۆیە یەکێک لەو حاڵتانەی کە ئینسان بە نسبەت سەنەدۆ سەنەداتی مقارزە هەیە لە فیقی ئیسلامیە ئەوەش ئەگەر لە حاڵەتێک یا لە یەکێک لە بەرنامەکانە بە درێژی باسیەکەین چۆن ئەتوانین سەنەد بکرین ماسە من بەر لۆی بچمە سەر تەوەرێکی تر ئەمێ بە دیاریکراوی لەسەرم پشکە لە هەرێمی کوردستان قسە بکەین یعنی لە هەرێمی کوردستان بەشێک لە هاوڵاتیانی هەرێمی کوردستان هەم دەستیان سوتە بە کڕینی پشکی هەندێک کۆمپانیا هەم ئێستا ئەو ئیتمئینانە نییە بۆ ئەوەی کە هاوڵاتی پشک بکرێت و دوجار پشکەکەی لێ شاردێت وەکو بە ڕێز باس کرد کە ئیعلانی قازانجەکە ناکرێەوە دوجاریش هاوڵاتی تیا زەرەرمەن دەبێت یعنی لە ئێستا بینەری ئێمە چۆن بەشداری بکە لەوەی کە پشک بۆ مناڵەکانی بکڕێ یەکەم حاڵەت کە ئەبێ ئێمە بیر بکەین و جارێ ئەو شەریکەی کە پشک ئیعلانەکە نەشاتی ئەو شەریکەیە نەشات چالاکیەکەی حەڵاڵەیە حەرامە بۆ نمونە بانکیەکە بانکەکە ئەکرێتە پشک لە سا 25 پشکەکانی و بانکە فرۆشێ بەزەگەر ئەو بانکە بانکێکی ڕیبەوی بێت تەعامل بە سوب کا پارە بدا بە قرز بە فایدە ئەوە دروست نییە پشک لەو بانکە بکرێ مەسەن کۆمپانیایەکی دیکەیە مەسەن مەشروب بەکارهێنێ یا بە شێوەیەک لە شێوەکان تەدلیس بەکارهێنێ ئەو مادانەی کە دروستێکە ئەو شتێک کە دروستێکە شتێکی حەڵاڵ نییە بۆیە سەرەتا ببیر لەوە بکەین و ئایا تا چەند ئەندازەیە کڕینی پشکی ئەو کۆمپانیایە حەڵاڵە خاڵیەک خاڵی دووەم هەر کۆمپانیایەک کەوا ئیعلانی ئەرباحی نەکا ئەبێ حکوومەت ئەو کۆمپانیای ئیلجبار بکە کە ئیعلانی ئەرباح و خەسایر بکات چونکە ئەمە بانکی مرکزی بە تایبەتی ئەوانە بۆ بانکەکان بانکی مرکزی بێ ساڵانە لێ پێچینەوە لەو بانقە بکە کە کاسومی بۆ دابەزێ و بۆ زیادی کردووە مەسەن من کتابم لایە کە بانکی مرکزی ناردوێتی بۆ یەکێ لە بانکەکان کە ئەو بانکە وجودی هەیە لە هەرێم لێیانە پرسێ بۆ پشکەکانتان دابەزیوە ئەمان جوابی بانکەکە بانکی مرکزیان داوەتەوە لەبەر وەزعی ئیقتصادی هەرێم یا عراق بە شێوەیەکی گشتی دابەزیەوە بەس من ئەزانم لەبەر ئەوەی تەلەکوئیان هەبووە لە پێدانی قەرزەکانیان نەیانتوانیوە قەرز بن و بە هاوڵاتیان بۆیە نەشاتی بانقییان لاواز بوو بۆیە ئەبێ سەقافەیەکمان هەبێ لەو بارەوە کە ئەرباح ئیعلان نەکرا کە ئەرباح ئیعلان نەکرا ئەوان بە تەکید ئەو شەریکەیە شەریکەیەکی مفلیسە ئەو شەریکەیە شەریکەیەکی شکست خواردووە ئەو کۆمپانیای کۆمپانیایەکە کەوا قازانجی نەکردووە کێشەیەکی دیکە هەیە لەناو ئەو کۆمپانیایە مەسەلەی وەکالەیە مەسەن کەسی یەکەمی ئەو کۆمپانیایە تا ئێستاش ئەم کێشەیە زۆر معالەجە نەکراوە امتیازێکی زۆر بۆ نمونە سەهمێکی زۆری بە ناوی خۆیەتی بۆیە توانای ئەوەی هەیە کە زۆرترین ئەرباح بۆ خۆی یا زۆرترین مەصروفات چونکە پشک چۆن قازان چۆن جیاکرێتەوە یەکەم جار دێن ئیراداتی ئەو ساڵەکۆکەنەوە ئەم ئیراداتە
دین مصروفاتی لیه درکن لناو ام مصروفاتانا موچه ایتیایا مثلا ام کمپانیای پیویسی با وحی 20 کس اداره ام کمپانیا بن بلام لبروی برپرسی کمپانیا که محسوبیتی بکاری ناو لبری 20 کس چل کسی دا مزران دول ام کمپانیا کواتا لبروی موچه 20 کس با موچه چل کسی داو که اما یک یک لو لو قضایی چکا به مجلسی اداره ریگن ندا باوی یا مجلسی اداره ریگ نکون طبعا مجلسی عموم هی و مجلسی اداره هی مجلسی عموم دای انین اوی چند پشکی ها بی اشیتا مجلسی عموم و یا مجلسی اداره کومل کسن کلسا اوانی پشککان ها بی اشیتا مجالی مجلسی اداره لناو مجلسی اداره جور اگل ری کوتن نبی باوی کوا هچ کس چند کسی بو خوی داب مزین و ببنه مشخول لسر کمپانیا که کاتی که ام مصروفات درک ری مثلا کمپانیا که سعری گران به هنک ری با برپرسی کمپانیا که استافی مجلسی اداره و کارمندانی اداره آنها مثلا بری کاربای زیاد بری آوی زیاد ابی کمترین این یعنی به رقابی اوانه خوان پشکه که ابی میزانی سالانه ان بدرته میزانی بریتی لموجودات و مطلوبات حسابی ارباح و خسائری تیاب کره دوای اوی که اما اینجا ضرائبی لیه درک ری که ضرائبی لیه درک ری اینجا اما ربحی صافیه ام ربحی صافیه تقسیمی جماره سهمکانه کن همو سهمک چنی برکوه مثلا همو دولاریک چند سنتی برکوه اگر او سهمانه لماوی چند ساله که مثلا تقیمه که با دراساتی جدوا اگر لماوی چند ساله که توانیم سرمایه بدست بینه تو او شرکه یکی ناجحه بویا هولاتی به سرطا سیری او بکار جارب زن نشاطی هم شرکه حلال یا حرامه اگر حلال بو اینجا هنگاوی یا کمی ناوه هنگامی دوم او بزنه اوانه اداره هم شرکه دن با ازمونن یعنی لپروژه پیشوتره اعمال ماثله پیوتره لقانونه اعمال مماثله امان توانی و انا پروژه سرکوتو بتعبتی اگر کمپانیا که تازه به حالت سی هم لبیدایت و مجازفه نکه همو پارکانی بدات سهمی او کمپانیا چکه امشت یک معنی اوانه سرمایان هی ابی محفظه استثماری بکار بین محفظه استثماری چیه؟ چون یه جزدان معنی هی مثلا لو بسپین جی تی آی و دی تی آی و پین جی تی آی و هزاری تی آی و پین سی تی آی و دو سو پنجای تی آی همو فیاتی ورقی چون که توار جاری پیوسی بایی کانه لبروی کاته که بریار ادین بکرینی پشک لم شریکان اونده جماره یک پشک کرین لشریکی تر جماره یک لشه مثلا چوار کمپانیا های محاوله بکین لهر چوار کمپانیا که پشک من هبه بو اگر دو کمپانیا خوان خواسته ضرر یا که دو پشک کن من دابازی اوا دو کمپانیا که تر با من قربو کاتو چون که کرینی پشک دو قازان جکی یکم نرخی پشک کن من زیاده که مثلا شریکی اپل کاته که سهمی کریوا استا سهمکانی بوتا 200 قاتی او کاتی که کریوی آنه مثلا شرکه سامسون شرکه اپل شرکه فیسبوک همو امانه شرکات نو اسومیان لبیدایت و کطرح کردوا مثلا اوی باس کری ون کیونو بیت کوینو آنه البته او دوانه خلافه که لسریان ناس ما ناو بابتا کوا مثلا کری کارک 26 دلار اینی کری بو دوائی بو تا خوانی 800 هزار دلار ام سهمانه ابنه هوی اوی دعایی قیمه سهمکه زیاده که بطابتی شرکه شوکو اپل لما اوی پیشوان نبین نقطه سهمکانی دابازی بو اگینا بدری جایی او فتر زمانی پشککانی برز بطو کواتا اتوانی پشک گیسه ای کردی دعایی چند سالک با قازانج بفروشتو اوکو ملک گوایه خالی دو سالانه تو الارباحی ام شرکه که شرکه سالانه 4 میلیارد 5 میلیارد دلار قازانج اکا بلام قازانجی توتال البته که دیتا سر پشککان هر پشکه جماره بویا کرینی پشک او سه مرحله یکم نشاطی شریکه دو اوانه اداره شریکه دن سه هم توزیعی ارباحی ام شریکه کواتا بو برچارونی بینر یعنی اتوانین یعنی پشک لشریکاتی جیانیش بکردرید نک هر شریکی نو خوی کاتی که باسی بورسه کن بورسه بازار که هرچی سنداتی دنیا های لوی افراشه چکا کات یک شرکه یک دا امزه سندکانی یا سهمکانی اخنا ناو بازاری اولی که یک اگل بانککان با هینه که دوائی ایتر اچیت سوقی ثانوی لبازار یکم اچیت سوقی دوم ایتر اما لدنیا هرچی شرکه هی لعست دا هر چی شریکه هست لیست دار شریکه معتبر به سهمکانی لبازاره کرین و فروش نیپی و اکری یعنی خوانی شریک اصلی که با خوانی اصلی نماوا اون دخل هاتوم سهمی لناو شریکه کار کردو همو شرکات عالمی اتوانی بلا من پیویسی به ثقافی
کرین و فروشنی سهم و سند هست و هنده لو سهمی او کمپانی از بلاخانه گرانه تو لوانه کسی که و کویمه نتوانه سهمی که لیب کره بلام اما دولی خلیج ایشیان لسر ام شرکانه با تایبتی شرکه چی من تو مثلا سیرکی دوبای قابضاش راجحی قابکو آرامکو فلان فی سارا و اوی باس اکراکاتی خوی مثلا مفروض وابو لحرمی کردوسان نوتی هریم لرگه کمپانیای کی تایبته و که حوالاتیان بتوانن پشکی ام کمپانیا بکرن بلا ما وش دیسان لوعدکانی او هزد سالات دارانه بو که منگانه حوالاتیان بتوانن پشک بکرن لقازانجی فروشنی نوت قازان جور بکرن بلا اما یکم وعد و دو بوشوی نبو که باسیان لیوکس اربو جج نما زور باش یکی لو خالانی که لباری پاشکوت و قصه زور حالا گره کرینی آلتون ماس احمد یعنی لشریعت اسلامیش امیش با دیاری کراوی قصه خوی لسر کراو آیا کرینی آلتون اتوانین بیکرین بپارا تا چند لروی شریعت اسلام و اما دروستا و آیا تاکی هاولاتی اتوانید امکار انجام داد؟ طبعا آلتون کاته که باز لوکین که آلتون با پاشکوت باشه چکا آلتون یک یک لو کنزگران بهانه که کاتی خوی دینار به آلتون هبو بزیو هبو و قیمه آلتون همیشه لگل قیمه نوتا بابلین نزیکی یک بون چون که تقیمی کرینی آلتون و نوت بیکن هر بوانش عمله صعبه دیاری اکره بایم ما بستم که علم کرینی آلتون ما بستم او خشلن نیه که خاتون یک مسیله بکره بلا ایتر پاشا کوتم کرده چون که هلو مسیله دعایی بیفروشه تو بشک لنرخه که الا لحالت که نبه آلتون تفریق که ما بستم لسکه چون که لزوربه ولاتان بتابتی لکماری سکه ذهبی هی مثلا سکه که لشوی دینار که لشوی پاره که آسنه اما من بابا سردانک چوینه ولاتی کندا که یک یک لو شنانه سکه با زور یک لولاتان عالم دروسه که آلتون دیت یعنی مثلا لآلتون دروسه که لبانک کان افراشه بانکی مرکزی عراقی سکه هی و افراشه که لنازم لچه بانکی بای دروسه کن بلام ام سکه قابلی بویه بی بیتو لبانک که همان پارد بدنه و نرخکشی زیاده که اما منگانه یا خود زیادتر عملوانه سالانه لفصل موسمی که بانکی مرکزی اصداراتی تازه هست باید سرطا ابه بی لو بکنو که اما خشل نیه خان من زنجیری بکره یا مسیلی بکره یا گواره یک بکره و ابزانه پاشکوتی کردو ما بستم لکرین کرینی سکه ذهبیه واتا او یعنی تو عملی آلتون او کوینه یعنی او پاره او عمله آلتونی که لبانک کان معاملی پیوکره اما خالی اکم خالی دوم کاتی که باز لپاشکوت اکین دعای دین سر قصد یکم آلتون گرفتی که لای اما لوانه او ثقافه اما نبه آلتون با قرض نکره به هیچ شیوه چون که علمای اسلام رأیان لسر ویه که آلتون حتی مثلا تو اچی بولای زرنگره معمله که لسر خشلیک لآلتون بایی 200,000 اگر 150,000 175,000 پی به بارکه بیت بلی ارم لناو سعرکه هند العلماء لن جائز نیه حتی اچی او پاره یعنی تو او عقده حلو شاو تو بیدی سن معمله کی تازب که بشوه یکی گشتی آلتون با قرض نکره آلتون با قسط نکره آلتون با سکوک یعنی با چکیش نکره که واتا ابی اما من لا معلوم به که آلتون ابی پاره نقد من پی به اعتبارا بو او حدیثه الذهب بالذهب والفضة بالفضة يدا بيد أم حديثة باسق لو بابتك هرشنا أم حديثة خوي بو خوي أبي دراسة شيور دي لسر بكري خوي النوي تعظم أنا بتشكا أو فتوى يعني لسر أم بابتها هي فتوى هندق لعلماء كلوات شيء لقل عصرني اقتصادية كاتك كأما وكو نقود معملي لقل كراوة ام بابت جوازه استو کو کالای کی تجاری معاملی لګل کری جوازه کواته لم مسائل پیوس من بخوندوی کی تازه هی بون بابته ک لجنه فتوای دائمه لا كتب كلاي من هيك اوان باسيان لو بابته كدوا خوان زيارم باحثين لكل رواني
عبوری اسلامی بتوان ام بابتا زیادت تشکیب خانه سر که اگر جوازی بکین لسر وی که آلتون وکو عمل معاملی لگلا کرابه ام فرموده با او کاتبو به یا با کاوکالایچی تجاری باز کراوه بویا لمسئله آلتونا مبست من پی سکه ذهبیه و مبستش من پی اویا کوا نبا قرز اکره نبا قسط اکره و نبا سکوکی بانقی اکره چون که سکوکی بانقی لکاته که کتو اگر خوان بانقی که خوان آلتونا که کاته چککی ادیته اگر لرگل لیون بو اواناتوانی او پاره ورگری دیسان بیب چطو بولای خوانکه اگر خوانکه نیدائه بوی کمال علماء لم بابتا و تفصیل که زوریان هی که ناب بابتا کیلو و بابتا باز بود زور باشه ماس احمد من به دیاری کلاوی همیشه او پرسیاره اکم یعنی بینرکانی ایم لحریمی کردستان بیگمان بوی ام قیرانه دارایی دروس کراوه زودتر دهات یان ممنوعند یان لخوار ممنوعند و بتایبر لپرسی کرینی ام آلتونه یعنی تاکی هولاتی اتواند ام آلتونه بکره و لحریمی کردستان معمالی پی وکره و تا چن اسی قازان جی باشه بوی که اگر پاره یک دهات یک پاشکوت یکی هبو چید آلتونی پی بکره طبعا آلتون یکی لو عمله بابلین لو کنزان نایابانه کوا به تاریخ نرخەکەی زیادی کردووە و قابلی سەدا نییە بەڵام کاتێک کە پارەکە لە ماڵۆدانێ ئێستا ئەگەر حسێ بکەین کەسێک تمەنی ئێرانی کڕی بێ ئێستا تمەنی ئێرانی نیوە و نیوە هاتووەتە خوارەوە ئەگەر ئێرانیەک ئەوەی کڕی بێ بەڵام ئەگەر سکەی ذهبی کڕی بێ لە ئێران ئەوە ئێستا سکە ذهبیەکەی هیچ ئەو پارەی کە کاتی خۆی پێیداوە ئێستا ئەوەنە و نیوێگەکە بۆیە مەسئلەی کڕینی ئالتون طبعا پارەکە پاشەکەوت کات تا ئەگاتە مستەوای سکەی گەنج بچێت سکەی بکرێ و دایبنێ ئەمە ئەو حاڵەتەیە بۆیە باسمان کرد کە بە قەرز ناکرێ بە چەکی بانقی ناکرێ بە قسەت ناکرێ بۆیە ئالتون لە حاڵەتی ئەم عملە وەرەقەی کە هەمان ئەم عملە وەرەقەیە هی هەر وڵاتێک بێ بە پێی ئیقتصادی وڵاتەکە بەرز و نزمەکە مەسەن ئەگەر حەساری ئیقتصادی لەسەر کۆماری ئیسلامی ئێران ئێستا سحب کراوە لە ئیتفاقی نەوەوی لەلایەن ترامپەوە کاریگەری کردووەتە سەر تمەنی ئێرانی یا هەندێک جار وڵاتەکە خۆی بۆ زیادکردنی سادیراتی وەکو وڵاتێکی وەکو سین یوانی سینی دابەزێنێ بۆ ئەوی زۆرترین سادیرات بکە مەسەلەن ئەو وڵاتانەی کەوا زۆرترین سادیراتیان هەیە حەزەکەن هەمیشە پارەکەیان لە چاو پارەی خەڵکیە کەمترین نینی بێ بۆ ئەوی زۆرترین سادیرات بکەن بەڵام ئەو وڵاتانەی کە استیرا دەکەن بە پێچەوانەوە حەزەکەن پارەکەیان زۆرترین قووەی شیرایی هەبێ لە چاو بۆ ئەوەی بە پارەیەکی کەم بتوان زۆرترین کاڵا ئیستیراد بکەن بۆ ئەو وڵاتانەیشی موعتەدیلن حەزەکەن پارەکەیان موعتەدیل بێ مەسەن سەیری یۆرۆی ئەوروپیەکەی هەمیشە قیمەی بەرزە بەڵام ئەمریکا هەمیشە حەزەکا باڵانسێ بێ چونکە ئەمریکا چەند ئیستیرادەکە ئەوەندەش تەزیرەکە یا لەوە زیاتر کەواتە کەوتوتە سەر ئیقتصادی وڵاتەکە بۆیە دوای ئالتون ئەتوانرێت زیو بکرێت دیسان زیویش ئەبێ لە مەجالی سکا بێ ئەگینە زیو هەر بە موسیلەی بیبن ئەسڵەن هیچ ناکەن زۆر جار کە باسیەکەی نایکردنەوە چکە لە وڵاتی ئێمە تەعامل بە زیو زۆر کەمەکرێت زۆر باشە کەواتە ینی ئامۆژگاریت بۆ هاوڵاتیانەوەی کە ئەگەر پارەیەکیان هەبێ بیکەنە عملەی ئالتون ئەگەر پارەیان هەبێ مەسەن عمرەی وەرەقی یەکەم شت بتوان بیکەنە سکەی ئالتونی باشترە لە عملەی وەرەقی چونکە عملەی وەرەقی هەمیشە گۆڕانکاری چونکە ئێمە 15 عملەی جیهانیمان هەیە مەسەن کات خۆی دۆلار یەکەم عملە بۆ بەزێ ئێستا 15 عملێ مەسەن یۆرۆ لەم فترانەی ئەخیرا کاتێک کە یۆرۆ دروست بوو یۆرۆ زۆر لە خوارە بوو ئێستا بووە تەقریبەن یەکەم عملە ئەوەش بەپێ ئەو حساباتانەی کە بانکی مەرکەزی ئەو وڵاتانە دروستیەکان مەسەن هەندێک وڵات هەیە با بڵێن ئوردون کویت سعودی ئەمانە توانی ویانە بەهۆی سیعری سەرفەوە نەختینەکان یا پارەکانیان لە سیعرێکی تایبەتا بوەسێن زۆر باشە دێنە سەر کڕینی کاڵا بە قیست یعنی هەموو کاڵایەک بە قیست بکردرێ باشە یاخود لە چ کاتێکدا ئێمەی هاوڵاتی وە تاک وە خێزانەکان خانەوادەکان پەنابەر نەبەر قیس هەموو کاتێک دروستە پەنابرێتە بەر قیس بە تەبیعەتی شخصەکان تەمان ئێمە ئەبێ بزانین ئەو شخصە توانای ئەوەی هەیە پاشەکەوت بکەوە لە ماڵۆدانێت چکە هەندێک کەس هەیە کاتێک پارەکەوە کاتۆ
جۆرێک لە خولیای کڕینی بۆ دروستە بێ بۆیە ناتوانێ پارە پاشەکەوت کا و دوای بچێ کاڵاکە بکڕێ. ئەوە خاڵیەکەم. خاڵی دووەم کە بیر لە کڕینی قسەکەیتەوە پێویستە بیر لەوە بکەیتەوە ئەگەر لاپتۆپێکمان هەبێ بە 5 وەرەقە بێ یا با بڵین بە 400 دلار بێ بە قسەی دەنە 500 دلار تا ئەو کاتەی تۆ 400 دلارەکە ئەتوانی کۆکەیتەوە. ئەتوانی تەحمل بکەی پێداویستی ئەو کۆمپیوتەرە ئەو لاپتۆپە وادلیەکە کە ئێستا بڕۆی 100 دلار زیاتر بی بەو قستە. ئەمە خاڵی دووەمیان. خاڵی سێهەم عادەتەن شتکردن بە قست گرانترە لەوەی کە بە حازر بیکڕی. ئەمە شتێکی سروشتیە و هەمیشە ئەمە وارد بۆ دێنە سەر بابەتی قەزیە شەرعیەکەی. کەواتە یەکەم کەوتۆتە سەر تەبیعەتی ئەو ئینسانە ناتوانێت پارە کۆکاتۆ ناچارە چێ بە قست ئەیهێنێ وردە وردە قستەکانی داتەوە بێتە خاوەنی ئەو کاڵایە. لەما هەندێک جار زەرەرەکە بەڵام لەگەڵ قازانجەکەی لەوایە کە زاڵ نییە بەسەر خۆیان کە بتوانێت پارەوەک و دراو کۆکاتەوە. ئالەما قەلەبی پێکرێت و بەڵام ئەوەشمان لەبیر نەچێ ئایا چکاڵایەک بە قستەکڕی. ئەوەی مەسن من مامەڵم لەگەڵ واقعی ئەمڕۆی کوردستانە کردبێ خانمان حتا مەوادی پلاسکۆ بە قستەکڕن بێجگەل لەوەی تاقمی میوان بە قستەکڕێت تاقمی هەیە خێزانی دروست کردووە مەسن خانەوادەی دروست کردووە ژنی هێنا و ماڵەکەی گشتی بە قست دروست کردووە بۆیە ئەبێ قیاسێکمان هەبێ کە قست ئەەکەین جارێ ئەولەویات بۆ خۆمان دابنین لە ئەولەویاتی زەروریەت اینجا حاجات اینجا کەمالیات کاتێک ئەگەر توانامان نەبووەمانە تا زەروریەت وەسابێ نەچین شتێکی کەمالیات بە قست بێنین چکە من ئەوەم بینیوە کە خانەوادە هەیە کەمالیاتی بە قست کڕیوە اینجا یەک قستیشی نەکردووە تاقمی قەنەفەی بە قستێناوە تاقمی خەوتنی بە قستێناوە چوزانم تاقمی مێزی ناخواردنی بە قستێناوە مەعاشەکە باش بووە ئێستا کەوتووەتە سەر ئەوەی کە مەعاشەکە خراپ بوو بوو خۆی بەشی ژیانی خۆی نەیەکرد پارەکانی و کۆمپانیاکەیش تووشی گرفت بوو بوو چکە کۆمپانیاکەیش کاڵا و کەلوپەلی لە وڵاتێکی تورکیاوە هێناوە لە ئێران و هێناوە چوزان لە سین و هێناوە ئی کۆمپانیاکی هێناوە ئەویش پارە بۆیە بازاری هەرێم بە شێوەیەکی گشتی تووشی جمود بوو. ئەم قستە چه هاوکاریەکەکە مەسەن لە حاڵەتێکە کە ئێمە بازار تووشی جمود ئەبێ بۆەوەی ئەم جمودە ئەم وەستانە بە تەواوی قەتانەبێ هاوڵاتیان یەک کاڵا یا یەک کەلوپەلی زەرور بە قست بێنن کاتێک قستی ئەم کاڵایەیان تەواو کرد ئینجا پەنابەر نەبەر کاڵای دووهەم کەبریتیە لە زەرورە کاتێک زەروراتیان تەواو کرد و تەبیعەتی ئەو ئینسانە نەیەتوانی پاشەکەوت بکە اینجا چونکە هەندێک لەو کاڵانە مەسەلەن کاڵای سیسمارین بۆ نمونە کابرا سیارەیە کە کڕێ تەکسیەکی کڕیوە بۆ ئەوەی پارەی نییە ئەچێ چەند دەفتەرێکە داتە تەکسێک ئەبێ بی لەوە بکات و ئایا توانای ئەوەی ئەمەندە داهاتی هەیە قستەکەیشی پێ جوبرام بکە و بەشی ژیانی خۆشی پێ بکە ئەو کاڵایی کە هێنەتی منفعی حەدی منفعی حەدی شتێکە لە ئیقتصادا ئێمە ئەم گڵاسە ئەکڕین بە هەزار دینار ئایا ئەم هەزار دینارە عمری زەمەنی ئەم گڵاسە چەندێکە کراسێک ئەکڕین عمری زەمەنی ئەم کراسە چەندێکە جوتێک پێڵاو ئەکڕین عمری زەمەنی ئەم پێڵاوە چەندێکە بزانین ئەو پێڵاوە بەکارهێنانی ئەو کراسە بەکارهێنانی لە ماوەی ئەو ساڵە چەند جار بەکارهێنین چەند ئیسفادەی لێ ئەکەین بۆیە ئەبێ بیر لەوە بکەینەوە ئەو کراسە کاتێک ئەو قاتە جلا ئەو تاقم قەنەفەیە ئێمە لە ماوەی چەند ساڵدا پێویستمان بەوەە بێ مەسەن ئەگەر لە ماوەی 5 ساڵا ئەوە لە وڵاتی ئێمە زۆر باشە زۆر ڕوو نەچوون لە گۆڕینی کەلوپەل و کاڵا لە تاران گەڕەکیەکەیە گەڕەکێکی ڕاقیە ساڵانە ماڵەکەیان گۆڕانکاری و یعنی ئەو کاڵا و کەلوپەلەی کە هەیەنە بە هەموو مۆبیلات و دارووبەردەوە ئەیێنە دەرۆ شارەوانی ئەیبا اینجا هەندێک خەڵکی بن لەوێ خەڵکی دەسەدو ئەیکڕێتەوە بە کاملی ماڵەکە بنیاد دەنێنەوە تەبان ئەو ئینە لای ئێمە دروست نەبوو ئەو کولتورە خراپە ئینشاڵا دروست نابێ بۆیە مەسئلەی قستکردین تەوان لەوێ قست زیاد لە حەد بەربڵاوە بەهۆی چاولیەکەریەوە کە مستەمای یەمەشتا ئەندازەیەک مستەمایەکی چاولیەکەریە بۆیە لە فترەیەکی زەمەنیە خانەوادە هەبووە 5 جۆر قستی لەسەر بووە خانەوادە هەبووە لە کاتێکا کە موچە بوو بە ڕوبع موچە و نیوە موچە هەموو موچەکەی قست بووە من برادر هەیە برادرم هەیە ئەم ناسی مانگە هەبووە
موچی کاملی داوتو بقست اونده پاره لم بانگوار گرتوه لو بانگواری گرتوه لم کمپانیاشتی هنه نابو لو کمپانیاشتی هنه نابو لآخر رو هیچی به دستو نما بایا همو پارکی بابا قست زور باشه تا چند یعنی ماس احمد شریعت اسلام را قبم زیاده ده مثلا لقیستا یه مشتیک معنی پیوتره زیاده خسن سر لوی که لحاضره على الاقتصاد الإسلامي ولا شريعة إسلام رقبم شوازات ريه باريكي زيادة بديت لبران بروي كمان غانشتك باراديت أو أو كسيليت كريوة يكيق لعالم مسلمان كان على تحدي همو إنسانيات أكم يكشتم بيبلن برجواندي هاولات يعني برجواندي قشتي بي إلا نصيك هي كبش جليل وبرجواندي قشتي هيك قصة يكيق لو بابتاني كإسفادي ليكرا فروشيار بريك قازان زورا قريه كريار سود لدو أخستني دفعكا يعني بيداني باراكا أما أو منفعة قشتية بازار ناوستيد حركي تجاري ناوستيد سرمايه نامريتو دان آخريد مثلا سرمایه کد هیا کسیج نیه کالاو کلو پل بکره بوچون که پاره حاضری نیه نه پناه بیت برقست سرمایه که تو کویت اگر او استفاده لکات که به مروری زمان کالاو کلو پل چون که لحالتی استداد دخوازی زور بوا ما وسط سالار دخوازی خانواده زور جواز ل دخوازی باس ما کل یکی از حلقه کان اصلی مستهلک ل استداد مثلا من بیرم دی خانواده کان من لصدا یکیان تقمیق قنفه مالی نبوا مثلا میزی نان خواردنی نبوا چوزام جوری خوتنی نبوا بلام ایسته کمال دروسه که ام سشته بونت ضروری مال اما وای کردوه که بونت پیدا ای چون دابینی که پارشینیه اوه لرگه قصه و که بازاری جموجول نواسه چون که بازار تنها بریتی نیه لفروشیار کریاریش با شیوهیگ لشیوکان بیتو بفروشیار چون که لعصد دا تو چی تاقمه قنفت پیویسته خوشت کاری که لوانه دارتاش بی لوانه پیشور یک بی بویه اما تدفقی دوری نقده که پاره یکی که گوزه تو بویه که اکتر بویه شرع اسلام ریگه دا و باوی که یکم جار بو بابتی قصد بزاین بریره یکی گول بندکان که بنده بوی هی خوی آزاد که مثلا بچن یک پاره او خوانه کریویتی داوائی که لخوانه که و تی امیو خون بکرمه و بنو قصد بنو اوقا توانی خوی بکره تو سالانه یک قصد دا که اما این بو پیغمدی خواب باسی صلی اللہ علیہ وسلم انکاری نکر و اقراری لسلام کر اما ام بلغه کوا بریره یک یک بلو بنده مسلمانانه که توانی خوی بکره تو بقصد بنو سال کوا تا اما بلغه یک شرعی معنی کرینی زیاده علماء باز لوا کن یک یک لو عالمانه که باز لوا کن لکتبی المعاملات المالية والتجارية عبد المطلب جاد الله وابزام نوسركيتي باز لوياك اگر انسان شتي كري بنرخي كي مؤجل آية عمل جائزة شيخ اسلام ابن تيمية باز لوياك اجماع مسلمان نقلك لوي اگر نرخي مؤجل بمرجع لا يقبل عنه يعني نشي تا دوكانك بلا أما بقص بشن بحاضر بشن شون كا دو بيع لا يكاد نابه تو كشوي بو دوكانك بو قص شوي شيخ الإسلام إجماع نقلك لا همان سرتوا وابن عثيمين أم فتوى ديسان فتوى دا ولا سروي ك طبيعية كان نرخي مؤجل لنرخي حاضر زياتر به لبر يقضي زور سادة اسلام مراعاتی اوکا ناب سرمایه توشی زرر بیه چون که تو کاتک که کالایک ادی با کسی با ماوی 3 سال فرصه بدیله های تو لو 3 سالا او سرمایه اتوانی 3000 قازانجی پی بدست بینی اگر بحاضر بلام لیست دا کسی نیه بحاضر لیت کره کسی که بقیس بوی جور اگر لتوافق اکن که قازانجکت سالانه بی بلام لسر شوی این بابلین فائده نه لسا اونده تنها اونده مثلا او کالای تو ازانی لبازار سعره که یه با دفتره که بلام کسی که یه با قصه فروشه با دفتره که پنجا ورقه او پنجا ورقه نه بیت فائده با پی
أو فتواي كشيخ الإسلام ابن تيمية نقلها وابن عثيمين وابن باز جهاد كان رأيان السلام بعد. بس أحمد من لو ديرتي أنا قيشم كنابي وكسيك أشتكى كرد نابي باسي حازر كبكات. مثلا هندي جات توشيت ل ل دوك معرض زكاه تو سعري بكاش الله اما بحازر بشن اي بقس بشن او دو معامله يعني دروز نيه ما دروز نيه يعني نهى عن البيعة في بيعتان لا لن لا يكما ملا نابي دو دو هن كي قسط حازر باش مثلا بو برشاوروني بو اجر بحازريكا بيت كردرا بحازريكا اجر مثلا ابي يق معامله بكي كاما ان الخكي بتنا ام جاركاني ياخذ لقل دكان دارك بلي تشك زور بي دكان كان نسي وانا قسط مان هي توش خو تزاني ك بحاضر معامله حاضر بك بقسط شي معامله قسط بك چون كاو شريكانه دانا و چی با قسط فروشن راس توش نه چی با قسط قبل حاضر با حاضر ما بچنم دین چون زانی شتی قسط بطبيعة حال ما وكي كان بقزانجي أو كان صالة أو كان مانعي خنس راس من هيك من ما قرتو تبيني كشتي كد ما به ما صح من بلى خوش حالم ك ك هاولاتي برشاورون بيل لمسألة قصة عشان كي يكم هندق ل ل ما مستعان بعض لواكن ك أو برزيادة كأشياء تسر أقساط بالرباي دانن كربانية أو زورق لسرچاوة كانوا باس مانكر وهاولاتيش نابي پنابره تبر قسط بهمو كالاو كالو پليك اگر پي كرا پاركا پاشا كوت كا انجا بيكره قازانجي أو قازانجي لبري ايدا بتاجيركا بو خوية بينتو كاو كاركي زور باشو انجا و سباس دانك بالا زو سباس بو بره سماس احمد حاجي رشيد بسپوري آبوري لما القي لقل ما بوي زو زو سباز سباز بوي آمد بونتان بينراني عزيز و خوشي سباز بو بينري اوش با هوا اوين كا هميشا او دهاتي كالبردستانا بيت بشكلية پاشكوت كن بوي بتوان لداهاتو دا خواستا عبودية كاني خوتاني پي بدي بين بخواي گورتان اسفيرم كاتيكي خوش دست خوش ما صحمة